لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگی وەرزشی دەکەین کە زۆرێک لە خەڵکی بە تایبەتی لە نێو گەنجاندا لەوانەیە بۆ ئیش و کار و دەرفەتیان نەبێت لە نێو هۆڵەکانی وەرزشدا وەرزش ئەنجام دەن زانین ئەو مەرجانە چین ئەگەر لە هۆڵەکاندا وەرزش ئەنجام نەدرێت یاخود کەسانێکن لە نێو ماڵدا یاخود لە نێو پارکێکدا وەرزش ئەنجام دەدەن و تا چەند گرنگە لە ژیانماندا کاتێک تەرخان بکەین هەر کاتێکی ئەوەندە دەبێت کە بەدەر لە ئیش و کار بۆ وەرزشی تەرخان بکەین و کاریگەریەکانی چین گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا ئومێد هەردەوان ڕاهێنەر و پاڵەوانی هێزی لەش لەش یاخوا بەخێربێی کاک زۆر ئومێد سوپاس سەرچاومان زۆر سوپاس سوپاس بۆم دەرفەتە. سەرەدوو چاومان مامۆستا لەوە دەست پێ بکەین کە لە ئێستادا وەرزش لە هۆڵەکانیشدا ئەنجام دەدرێت و لەگەڵیشیدا بەدەر لە هۆڵەکان یان لە ماڵەوە یان لە پارکەکاندا ئایا مەرجە تەنها لە هۆڵەکاندا وەرزش ئەنجام بدرێت؟ کاک دانیار من خۆم زۆر هانی خەڵک ئەدەم کە بچنە هۆڵەکانی هۆڵە وەرزشیەکان ئیتر هەر هەر وەرزشێک بێ گرنگەوەی لە هۆڵێک وەرزش بکەن لە ژیانی ئەمڕۆدا وەرزش یەکێکە لە پێداویستیە گرنگەکان بە حکومیەوەی زۆربەی کارەکان بوون بە دانیشتن جوڵە زۆر کەم بووە بەڵام هەموو کەس ئەو مەجالەی نییە هەموو کەس توانای ئەوەی نییە بچێتە هۆڵەکان هەنێک کەس دوورە دەستن لە شارەوە بۆیە زۆر بە ئاسانی ئەتوانن لە دەری هۆڵەکانەوە وەرزش بکەن لە ماڵ لە پارک لە هەر شوێنێک کە خۆیان بیانەوێ. کۆمەڵێک ڕاهێنان هەیە کە هیچ پێویستی بە هۆڵ نییە، یان کۆمەڵێک پێداویستی سەرەتایی هەیە توانن بیکڕن باشتر وەرزشی پێ بکەن لە ماڵەوە یان لە پارکێکدا. بۆیە من لای خۆمەوە زۆر هانی خەڵک ئەدەم کە دانەنیشن تەنانەت ئەگەر لە ماڵیشەوە بووبێ ڕۆژانە وەرزش بکەن. مامۆستا ئەردەوان تۆزێک پەلەمانە ئێمە میللەتی کورد لە نان خواردن سەیری کە پەلەیەتی ئەچێ بۆ گەڕان هەر پەلەیەتی یانی بۆ هەموو شتێک ئەمانەوێت خێرا بکەین لە وەرزشکردنیش هەمان پرسیارمان هەیە ئەرێ بە چەندێک ئیتر پێمانەوە دیارە وەرزشمان کردووە کە دەستەکەین بۆ وەرزشکردن یەکسەر ئەمانەوێ ئاوا قۆڵ ئەوە پرسیارێکی زۆر باوی گەنجانە باشە کێشەی نەبووە دە ساڵە کێشی زۆرە هێناوێتی بەبای خەیاڵیان ناتوە ئێستا نامە نێرەیان پرسیارەکە ئەڵێ بە دوو مانگ چەند کیلۆ توانم دابەزێنم یانی پەلەیانە ئەیانەوێ بە مانگێک نەتیجەیان لە جسمی خۆیانە ببینن. ئەم هەڵە تووشی چی کارەساتێکیان ئەکا؟ ئەمە یەکەم ئەوەی کە دوای دوو مانگ کە هیچ نەتیجەی نەبینی واز ئێنێ چونکە خۆی ئەم وەرزشە چۆنە تۆ ئەمڕۆ دەست پێکەی ئەچی بۆ قاعە یەی تۆ هیچ جیاوازیەک نابینی لە خۆتا بەیانی شەڕۆ یەی تۆ هیچ جیاوازیەک نابینی هەفتەی داهاتوش هیچ جیاوازی نابینی جاری وا هەیە تا مانگێک تا دوو مانگ تۆ ئەچی تو یەیت سێری ئاوێنەکەی هیچ گۆڕانت تیا دەرنەکەوتووە ئەوەی کە وا کە شتێک لە توا بگۆڕێ بەردەوام بوونتە یعنی من ناتوان بە دەقیق بڵم دوای ئەوەنە ڕۆژ دوای ئەوەنە مانگ تۆ جسمە دەگۆڕێ یان شێوەتە گۆڕێ چونکە ئەمە پشت بە کۆمەڵێک فاکتەرە بەسێ تۆ چۆن ئەخەوی چۆن ئەخۆیت چەندێک خۆت هیلاکەکەی تۆ ئەکرێ بچی بەڵام هاوڕێکەت لە تۆ زیاتر لە قاعە خۆی هیلاک بکا یانی بە دەقیقی نا کەس ناتوانێ پێت بڵێ تۆ دوای ئەوەنە ڕۆژ ئەگۆڕی دوای ئەوەنە تەمرین بەڵام دڵنیابە لە بەردەوام بوونا تۆ نەتیجە ئەبینی. زۆرێک لە وەرزشکاران هەن زۆر بە خێرایی وەرزشەکەن یان بە خێرایی لە وەزنی قورسا دەست پێکەن ئەمەش چ زیانێکی ئەبێ بۆیان؟ زیانەکانی ئەوەیە کە تۆ سەرەتا ئەگەر کێشەکە زۆر بێ قورسایەکە زۆر بێ تەکنیکەکەت تێکەیە باشە ئێمە باسی یاریزانانی هێزی لەش ناکەین ئەوان تۆزێک جیاوازن ئینجا بێت تۆ کە چیتە هۆڵێکی وەرزشی ئامانجەکەی خۆت بزانی بۆ نمونە کاکشوان هاتووە تەنها بۆ ئەوەی جستەیەکی ڕێکی بێ و لەسەر شاشە بە ڕێکی دەرکەوێ نابێت چاو لێ لە من بک کە من هێزی لەشەکەم بە کێشێکی زۆر تەمرینەکەیەکەم ئەوەی ئەو جیایە لەگەڵ من ئەو گەنجانش کە ئێستا تازە دەست پێەکەن هیوادارم کە ئامانجەکەی خۆیان دیاری بکەن ئینجا دەست پێ بکەن چونکە تەمرین کردنی یاریزانێکی بۆکسێن فەرقەیە لەگەڵ یاریزانێکی لەشجوانی یاریزانێکی لەشجوانی لەگەڵ یاریزانێکی هێزی لەش فەرقی هەیە ینی دووبارە نەکردنەوەی تەمرینی ئەو کەسانی تر کە لە هۆڵەکەن بێتە هۆی ینی یارمەتی تا لەوەی کە تووشی پێکان نەبی چونکە هەموو کەسێک کە یەتە هۆڵ بەپێی ئامانجەکەی ڕاهێنەر تەمرینی بۆ دانێ. یاریزانێکی ڕاکردن کە یەتە هۆڵی لەشجوانی، ڕاهێنەر ئەو یاری ئەو ڕاهێنانەی بۆ دانێ کە یارمەتیدەری ئەبێ لە ڕاکردنا. واتە پێش هەموو شتێک ئێمە گەر بە گشتی قسە بکەین بە ئامانجی تەندروستیەکی باشەوە بچین بۆ هۆڵەکان نەوەک ئەوەی لەوێ وەکو مۆدێلێک بێینە دەرەوە. جگە ئەو ئامانجە کە بۆ تەندرو تەبعەن ئەبێت پێشەکی لەوە تێبگەین کە بەدەر هەموو باسی کەس یاریزانی تایبەت ناکەین بەڵێ بەڵێ ئەوانەیە وانەیە. ئەبێ لەوە تێبگەین هەموو ئەوانەی کە یەنە قاعە ئامانجیان تەندروستی نییە. باشە تۆ بۆ ئەوەی بتانی بەشداری بتوڵە بکەی بێت تەندروستی خۆت بخەیتە مەترسی لە هەر ڕشتەیەکی وەرزشیا بیگری بەس ئەگەر ئێمە بە گشتی باسی تەندروستی بکەین ئەو کەسانی کە بە تەمای بتوڵە نین بە تەمای پاڵەوانێتی نین بەڵێ ئەبێ ئامانجی یەکەمیان تەندروستی بێ بۆ ئەمەش پێویستە ئەو ڕاهێنەری کە ئەچنە لای تێبگەیەنن کە من ئامانجم پاڵەوانێتی نییە ئەوەی کە ئامانجی منە لە هاتن بۆ ئەم هۆڵی بەڕێزت تەنها تەندروستێکی باشە ئیتر هەنێک کات ئەو کەسە پێویستی بەوەیە کەمێک کێشی زیاد ببێ هەنێک کات پێویستی بەوەیە کێش داوەزێنێ چونکە هەموو کات لاوازی بە مانای تەندروستی نایە یانی زەعیفی بە مانای تەندروستی نایە. مامۆستا ئومێد باو باپیرانمان لە قەدیمدا زۆر جار بێ ئەوەی وەرزشیش بکەن هەم تەمەنیان درێژ بوو هەم هەمیشە تەندروست بوون بەڵام زۆرێک گەن دەڵێن بۆی بۆ تەندروستیەکی باشم وەرزش ئەنجام دەدەن ئەمە مەرجە؟ لەم ڕۆژگارەی ئەمڕۆ وەرزشکردن مەرجە. ئێمە ڕەنگە من خۆم بیرم نایە بەس بۆم باسەکەن ئەو باوباپیرانی ئێمە کە گەنج زۆر جار ئەوان وەرزشیان نەکردو تەندروست بوون دانیشتنیان نەبووە یعنی لەگەڵ خۆر هەڵهاتووە کاریان کردو چوونەتە سەر ئیشەکان لە لادیەکانە ینی جوڵەیەکی فیزیایی زۆریان هەبووە ڕۆژانە بۆیە ڕەنگە ئەوان هەر پێویستیان بەوەش نەبوو بێ وەرزش بکەن بەڵام لە ڕۆژگاری ئەمڕۆیا گەنج بەیانیان سەعات یانزە هەڵەسێ لە خەو تا ئێوارە ئیشی دانیشتنە ئێوارە لە جیاتی ئەوەی بجوڵێ چێتە کافتریا یان ئەچێتە شوێنێک لەگەڵ برادەرەکانیان لە دوای ئیسراحەت هەمتر ئیسراحەت دەکا یانی ئەمەیە کێشەکەی دروست کردووە و لە تەمەنی بیسەکانە لە 20 تا سی ئاگات لە تەندروستی خۆت نەبێ بۆ دوایی زۆر کێشەیە. زۆر ڕاستە وەڵا من هەنێکم بیرە مامۆستا ئومێد. بەڵێ بەڵێ. لە لادێ زۆر ژیاوم بڕوات هەبێ کە ئیشمانە کرد ئێ مناڵیش بووین خۆ زۆر مناڵیش بووین ئەوانەی ئێمە پێش ئێمە زۆرترمان ببن برادێ قسەیەکی خۆشی گەڕایەوە ئەوەندەی کیسەی چیمەنتۆ هەڵگرتبوو جا لە ڕۆژهڵاتی نیشتیمان شوێنێکی پێوترێ شۆشمێ کام قسەیان زۆر خۆشە بازم شۆشمێن کتوبی ڕاستە تەلاقی خست بوو سوێنی خواردو کیسەی چیمەنتۆ هەشتا کیلۆ لەبەر خاتری کرێکار لێیان نووسیوە 50 زۆر قورس طبعا طبعا یعنی ئیش زۆر کراوە یعنی ڕۆژانە مەسەن تۆ لەم لەم ئاخیرانەشا ئیشکردن ئەمە ڕەنگە زۆر مەسەن هیلاکت کا بەرابەر ئێستا ئاماژەت بە خاڵێکی جوان کرد کە ئیشەکان بوون بە دانیشتن هەموو زۆربەی دانیشتن کەواتە بۆ منێک کە نامەوێ ببمە یاریزان و پاڵەوانی لە ژوان یا هێزی لە ژیا خود هەر بابەتێکی تر یان با بە زمانێکی تر بۆ خەڵکە عامەکە قسە ئەکەین بەڵێ. کە دێتە لای هۆڵێکی وەرزشی لای ڕاهێنەرێک چەندێک گرنگە ڕاهێنەرەکە تێبگەێنێ هاتووم بۆ تەندروستیەکی باشم ڕەنگە من نەمەوێت زۆر گۆڕانکاری لە جەستەم ڕووبا بەڵام سیحەتم باش بێ کێشم زەر نەکەوێت چەوریم نەبێ ئەمە گرنگە یا ئێمە هەر بێخەبەر بڕۆین و یعنی زۆر خۆی هەستەکەمەوە گرفتە دروستە بێ. یەکێک لە کێشەکان ئەوەیە کە ئەگەر ڕاهێنەر پرسیار لە ئەو کەسە نەکا کە هاتووە بۆ لای ئامانجت چییە؟ کێشەیەکی تر کە من هەستم پێکردووە لە هۆڵە وەرزشیەکان لای خۆمان لە کوردستان زۆربەی ئەوانەی یەنە هۆڵەکانی لەشجوانی وەکو یاریزانی ڕشتەی لەشجوانی مامەڵەیان لەگەڵ ئەکرێ کە ئەمە یەکێکە لە هەڵەکان یاریزانی ڕشتەی لەشجوانی هەموو شتێکی لە ئێمە جیاوازترە لە کەسانی ئاسایی جیاوازترە خواردنی خەوی تەمرینی ئەو تەواوکەرە خۆراکیانەی بەکاریەنێ یانی تۆ ناکرێ هەرکەس هاتە قاعە هاتە هۆڵەکەی تۆ وەکو یاریزانێکی لەشجوانی مەعامەلەی لەگەڵا بکەی پێویستە لێی بپرسی ئامانجت چییە بۆچی ئەتەوێ وەرزش بکەی ئینجا تێی بگەیەنی کە ئەم وەرشە لەگەڵ تەمەنیایەتی یانی بۆ مانگ و دوو مانگ نییە نابێ بەو نیەتەوە بیت ئەم شەش مانگەی کەم ئیتر تا هەتا هەتای من جسمم بە ڕێکی ئەمێنێتەوە چونکە هەموو شتێک کە ئەبێتە هۆی گۆڕانی جسم هەر هۆکارێکی دەرەکی بە لابردنی ئەو هۆکارە جسم ئەچێتەوە سەر بارە ئاسایەکەی پێشووی خۆی ڕەنگە کەمێک فەرقی هەبێ بێگومان یانی کەسێک کە یاری لەشجوانی کردووە یان وەرزشی کردووە دوای وازهێنانیش کەمێک هەستی پێیەکەی کە ئەم کەسە وەرزشکار بووە بەڵام هەر ئەچێتەوە بارە ئاسایەکەی پێشووی خۆی وەکو ئەو شێوە نامێنێ کە تۆ لەسەر stage یان لە گەرمەی تەمرینای. مامۆستا ئومێد زۆرێک لە خەڵکی ئێمە لەوانە جسمێکی جوانی نەبێت ناشرینی هەبێت ورگی تۆزێ گەورە بێت یان ڕانی بە هەمان شێوە بەڵام بیرەکاتەوە لەگە وەرزش بکەم دەموچاوم ناشرینە بێ دەموچاوم زەعیفە بێ پێش دابەزاندنی ورگم دەموچاوم زیاتر دائەبەزێ زیاتر لە خانمان. ئەمە ئەمە چی بکرێ بۆی کە بەو شێوازە نەبێت یانی زۆرێکن جوانیەکەی خۆی لا مەبەستە تاوەکو دابەزاندنی جەستەی. خۆی زۆر کەس ئەڵێ ئەمەوێ تەنها چەوری ورگم دابەزێ یان ئەڵێ ئەمەوێ زەعیف بم بەس دەموچاوم زەعیف نەبێ لێرەوە ئەمەوێ پێیان بڵێم کە ئەم شتە بە شێوەیەکی سروشتی ناگونجێ چەوری لە جسما ڕێژەیە ناتوانی بە تەنیا بڵێ من چەوری ئەو بە عملیات و نەشتەرگەری جای ئەمە باسی لایەنە سروشتیەکە یەکەین. ناتوانی تەنها چەوری بەشێکی جەستە کەم بکەی یانی بڵێی با ڕوخسارم زەعیف نەبێ ڕێژەی چەوری لە جسمی تۆ کەمەکە ئیتر ڕوخسار تایەتی ورگ تایەتی قۆڵ تایەتی هەموو ئەو بەشانی جسم کە چەوریان تایە لە هەمووی دابەزێ ئینجا من لێرەوە شتێکیان پێڵم جوانی شتێکی کاتیە جوانی چەند ساڵێکی کەمە و ڕەنگە تۆ دەموچاوت بە زەعیفیش جوانتر بێت تۆ پێشتر نەوبینیوە نازانی بۆیە تەندروستی بخەنە پێش جوانی، تەندروستی بخەنە پێش ئەوەی تۆ چۆن دەموچاوت دەرەکەوێ. یانی تۆ کە ئەچیتە سەروو 40 ساڵ، سەروو 50 ساڵ، ئەوەی کە فریاتەکەوێ تەندروستی و جەستەیەکی بەهێزە وەک لەوەی ڕوخسارێک کە لە گەنجیا جوان بووبێ. یانی زیاتر گرنگی بە تەندروستی بەن باشە. مامۆستا ئەمێ زۆر جار ئەو پرسیارە کرێ مەسەلەن کەسێک ئەڵێ ئەگەر من بچمە هۆڵەکانی وەرزش یان سوودی لێ وەرناگرم یا گەر بڕیار بێ سوودیشی لێ وەرگرم ئەبێ تەواوکەری خۆراکی بەکاربێنم ڕۆژانە ئەوەندە لە کاتەکەم بگێڕمەوە بچم تۆزێک مەسرەفات و ئەم لەسەرەکەوێ ئەمە بەڕاستی وایە یانی ئەکرێت وەرزشکەی پارەی تێ بچێ زۆر دووبارە یەتە سەرەوەی ئامانجەکە چییە ینی کێشەی لای خۆمان چییە گەنجان زۆربەی یەکسەر هەڵەیاتە ئەڵێ من لە ژوانیەکەم لە کاتێکا وەرزشی لە ژوانی گرانە بەڵێ پارێکی باشی تێچێ ئەگەر تۆ بتەوێ بچیتە سەر stage بتەوێ بچیتە سەر بەشداری پاڵەوانێتیەکان بکەی بەڵام تۆ کە با بڵین لایەنی مادیت باش نییە پێویست ناکات تۆ لە ژوانی بکەیت تۆ وەرە وەرزش بکە ئەو وەرشانی تر بکە کە تێچویان کەمە بەڵێ بێگومان ئەگەر بە تایبەت بڵێ من لە ژوانی ئەەکەم هەم تەواوکەرە خۆراکیەکان هەم کری هۆڵەکان هەم ئەو ماوادانی تر کە ئەبێ بەکاری بێنی پارێکی باشی تێچێ هەم خواردن بەڵام کێشەیەکی ترمان هەیە گەنج هەیە وەرزش ناکا ئەڵێ پارەی تێچێ هەر ئەم گەنجە ئێواران کە دانیشێت لە کافتریاکان یان لەگەڵ برادەرا بڕێک پارە سەرفەکا کە ئەگەر ئەو بڕە پارە بەکار بێنێت لە وەرشەکە هەر ئەوەی بەسە مەبەستم وەرشێکی تەندروستی ئاساییە بۆ خۆی ڕەنگە نیوە لەوەش. نیوە لەوەش بێگومان. یان خواردنی ناتەندروست. ئەم ماوەی پێشوو کاک بێستون یەکێکە لە پاڵەوانەکانی لە ژوانی لە کوردستان باسی ئەوەیە کرد ینی لە ڤیدیۆیەکە گوێم لێ بوو ئەیوت تۆ چیتە بازار خواردنێکی ناتەندروستە خۆی ڕەنگە سێ تا چوار هەزاری تێ بچێ دەی لە کاتێکا خواردنە تەندروستەکە کە ئێمە باسیەکەین زۆربەی کات هێلکە و سنگی مریشکە تەبعەن ئەبێ خۆت ئامادەی بکەی زۆر لەوە کەمتری تێچێ یعنی تەنها ڕێکخستنە بەڵام ئەویان ئیسراحەتترە ناتەندروستەکە ئیسراحەتترە تۆ دانیشی ئەچی بۆت حازرە لە بازاڕ لەگەڵ دوو برادەرا ئەیخۆیت و بەدەم بۆڵە بۆڵۆڵەی ئەو پارەی تێچێ بۆیە مامۆستا نایکەم. ئومێد زۆرێک لە پسپۆرانی ئەم بوارە باس لەوە دەکەن 70% پەیوەندی بە خواردنەوە هەیە ینی جەستەیەکی ناش 30% پەیوەندی بە وەرزشەوە هەیە تۆ تۆ بتێت جەستەیەکی ڕێکە هەبێ ینی 70% بێت تۆ گرنگی بێ بۆی ڕێکخستنی خواردنەکانە. وەکو ئەڵێن جەستە لە مەتبەخا دروستەکرێ یانی ئەگەر گرنگی بە خواردن نەیی تۆ هەرچی دەست کەوت بیخۆیت سوودێکی ئەوتۆ لە وەرشەکە نابینی بە تایبەت ئەوانەی کە ئەیانەوێت کێش داببەزێنن هەنێ جار هەیە ئەڵێ من دوو ژەم خواردنم کەم کردووەتەوە کەچی داناوەزم کە ئەڵم بە کورتی باسم بۆ بکە لە بەیانی تا ئێوارە چیە خۆی کۆمەڵێک شتی زۆرە خوا کە ڕێژەی کالۆریەکەیان بەرزە و هیچ پرۆتینێک یا هیچ مەوادێکی سوودبەخشی تیا نیە و خواردنانی ئەیخۆن یانی کێشەکە لەوایە خەڵکی لای خۆمان ژەم لاوە ئەوەی بینی دوو ژەمەکە کە ئەیخوا دەستکاری ناکا کە ئەوە ناتەندروستیەکەی یانی تۆ بێ دەستکاری ژەمەکانت نەکەی سێ ژەم زۆر جار چوار ژەم پێنج ژەم بەپێی پێویستی جسمی کەسەکە خواردن بخۆی بەڵام بێ بزانی چی ئەخۆی. کام شێوازە باشە بۆ بۆی جەستەیەکی ڕێکمان هەبێت و یانی چ بەرنامەیەک هەیە چ مەبەست و پلانێک؟ لایەنی خواردنە وانیە؟ هەردووکی یانی ئەگەر خۆی تۆ جێبەجێی بکەی. لە ئێستەیا diet با بڵێین پارێز ڕێجیمەکان زۆر بوون هەرێکیان و ناوێکی یەکیان پێڵن ڕۆژ ڕۆژوو گرتنی ماوە ماوە شەش سەعاتی هەشت سەعاتی بەڵێ. جۆرێکی ترمان هەیە کیتۆی پێڵن کە لە ئێستایا زۆر زۆر باوە بە ڕای من ئەوەی من لێی تێگەیشتووم هەموو جۆرە ڕێجیمەکان هەموو جۆرە پارێزەکان ئیش لەسەر ئەوەکەن تۆ بڕێکی کەمتر کالۆری لە جاران بخۆیت ئێ کە وەرزشیش ئەکەی بڕێکی زیاتر لە جاران کالۆری ئەسوتێنی ئەمە بێتە هۆی دابەزاندنی کێشت ئەگەر لە کاتی ڕێجیمەکە تۆ بڕێکی باشیش پڕۆتین وەرگری و لەگەڵیشا ڕاهێنانی وەرزشی بکەی ئەو کاتە ئەوە دەرەچێ کە خەڵک ئەیەوێ دابەزاندنی چەوری جسم چونکە هەموو کەس نایەوێ زەعیف بێ بەس ئەیەوێ ڕێژەی چەوری لە جسمیا کەم بکا. ئەم خێرا دابازاندنەی چەوری بۆ جسم ئاساییە؟ ئەگەر بەپێی بەرنامە بیکەی خێرا دانابەزێ. خرە بینین من خەڵکم بینیوە بەڕاستی لە ماوەی مانگێکا یانی هەر بە چاوی سەر هەستی پێکەی زۆر زۆر دابەزیوە نازانم ئەمە تەندروستە هەست ناکەم. تۆزێک ئەوەیان تەبیعی بێ ئەمە. ئەگەر ئەگەر پزیشکەکان با بڵێین فەحسی بۆ بکەن کۆمەڵێک زیانی تری پێ گەیشتووە چونکە هیچ شتێکی خێرا باش نییە نە کێش سەرخستن نە کێش دابەزاندن. کەواتە مامۆستا ئیرادە لێرەیا چ دەورێکی هەیە؟ ڕێ جارێ کابرایە چوو وتی تۆ زۆر نان ئەخۆی مادام ڕۆژی هەر لەفەیەک دوو لەفە بخۆ و تەواو وتی پێش نان یا دوای نان یانی لەفەکە هێشتا هێشتا هەر بە ژەمەکە لەفەکەی وەکو شت وەکو شیرینی سەیر کردووە. کەواتە ئیرادە چەند میمە یانی ئێستا گەنجێک گوێ لە بەڕێز دەگرێ پێی خۆشە هەنگاوی یەکەم بنێ ڕەنگە ئێستا ئازان نتوانێ وانیە کاک دانیال بچێتە هۆڵێکی وەرزی خۆی لاکا بەڵام هەر تۆزێ بڕێ بڕوا تۆزێک ژەمێک کەم کاتەوە کەمێک خواردن نەخوای خۆی لە چی بپارێزێ باشترە؟ ئەو خواردنانەی بەهای خۆراکیان نزمە یان با بڵێین لە سفرەوە نزیکە بەهای خۆراکی وەکو چیت بۆ نمونە تۆ پاقلاوەیەکە خۆیت باشە ئەم پاقلاوە لە چی دروست کراوە ئارد ڕۆن لە ڕۆنا سوورە کرێتەوە لەگەڵ شەکر باشە بەهای خۆراکی ئەم سیانە زۆر نزمە یعنی هیچ پرۆتینێکی تیانە هیچ کانزایەکی تیانە هیچ ڤیتامینێکیان تیانە ئەو خواردنانی کە بەهای خۆراکیان نزمە ناڵم بۆ سەرەتا یەکسەر وازی لێبێنە قورسە وردە وردە کەمی بکەرەوە ئەگەر پێشتر لە نانی بەیانی تا نانی نیوەڕۆ سێ جار ئەو بابەتانەت خواردووە کە بەهای خۆراکیان نزمە بیکە بە دوو جار من زۆر جار ئەڵێم بۆ سەرەتا یەک هەنگاوی بچووک گۆڕانکاری لە ژیانی تۆ دروستەکە پێشتر ئەگەر لەگەڵ نانی بەیانیا دوو نانت خواردووە بیکە بە نان و نیوێک نانێکت خواردوە بیکە بە چوار بەش و سێ بەشی بخۆ یانی هەنگاوی بچوک بچوک زۆر لەوە باشترە تۆ هەنگاوی گەورە بنی زۆر جار من گوێم لێ بۆ برادری خۆم ئەمڕۆ چۆ بۆ قاعە کە هاتۆ تۆتوێتی تاو من ئەم شتانە هیچی ناخۆم دەسەکەم بە هێلکەی کوڵاو خواردن و سنگی مریشک هەمووی هەفتەیەک بەرگەی گرتووە یانی هەنگاوی بچوک بەڵام بۆ ماوە درێژ پشوو درێژی وەکو چۆن کە بە قادرمەیەکا سەرەکەوی لە باتیەوەی دە قادرمە بە یەک هەنگاو ببڕی تۆ زووتر ئەگەی ئەگەر یەک یەک هەنگاوەکان ببڕی یانی سەرەتا کەمێک شیرینی کەم بکەرەوە دوای ئەوە تۆ وەرە ڕۆژانە نیو کاتژمێر وەرزش بکە مەجالی هۆڵت نییە جووتێک dumbbells بکڕە لە ماڵەوە پارەی dumbbells ت نییە بە کێشی جەستەی خۆت من ئەم ماوەی پێشوو زیاد لە 50 گەنج لە ئینستاگرامەوە نامەیان ناردۆ بۆ بەرنامەی ماڵەوە کە هیچ شتێکی پێویست نییە ینی بۆ من جێی دڵخۆشی بوو کە داوایان نەکردم زانی کە لەم 50 لانی کەم دە کەسیان دەست پێکا ئەگەر ئەوی تریشی تاقەتی نەبێ یانی گرنگ ئەوەیە هەنگاوی بچووک بنێی بەڵام پشوو درێژ بی. مامۆستا ئومێد یانی یەکێک لەو شتانەی کە لە کوردانی زۆر پێی قەبزە بێ پێی ناخۆشە بێ ئەوەیە کە ورگە ئەمە چۆن دروستە بێ چۆن بتوانین وەرزشی چۆن هەیە کە لە ماڵەوە ئەگەر لە ماڵەوە بەدەر لە هۆڵەکان بتوانین دابەزێت ئەم ورگە. کێشەی ورگ کێشەی با بڵێم لەوانەیە زۆربەی خەڵک بێت نەک تەنها لە کوردستان چونکە زۆربەی چەوری کە کۆ بێتەوە لە ورگا کەڵەکە ئەبێ جا من زۆر جار پێیان ئەڵێم کە ئەڵێمەوێ بە دوو مانگ ئەم ورگەم لاچێ ئەو چەوریەی بە پێ ساڵ بە شش ساڵ کۆ بۆتەوە هەنێ جار بە دە ساڵ کەسەکە گوێی نایاوەتێ تۆ ناکرێ بێی بتەوێ بە دوو مانگ دایبەزێنی بە سروشتی ئینجا هەموو ئەو ڕاهێنانانەی کە بۆ ورگە با بڵێین ماسولکەی ورگ کە ڕاهێنانی ورگەکەی چەوریەکە دانابەزێ باشە وەکو پێشتریش باسم کرد چەوری ورگ لەگەڵ چەوری هەموو جسما دابەزێ بە دوو شت یعنی زۆر زۆر بەسیتە تۆ ئەو کالۆری کە ئەی خۆی هەموو خواردنی ئێمە کە ئەیخۆین کالۆری تایە ئاو کالۆریەکەی سفرە قاوەی تاڵ لە سفرەوە زۆر نزیکە بەڵام هەموو خواردنێکی تر کە ئەیخۆی کالۆریە تۆ بێت ڕێژەی ئەم کالۆریە کە ئەیخۆی کەمی بکەیتەوە ڕێژەی ئەو کالۆری کە ئەسووتێ لە جسمی تۆ زیادی بکەی بە چی بە پیاسە کردن بە ڕۆشتن بە جوڵە بە ئیش کردن یانی گرنگ نییە تەنها بە ڕاهێنان ئەوەی کە ئەی سووتێنی زیادی کە ئەو کالۆری خۆی کەمی کەرەوە بەمە کێشی تۆ داوەزێ چەوری کەمەکە یانی تەنها ئەوەیە هەموو دایەتەکانیش کە هەن ئیش لەسەرەوە کەن تۆ کالۆری کەمتر بخۆی لە پێشتر. مامۆستا ئومێد ئەم پرسیارە تایبەت بێ بە بەوانی کە لە وەرزش وەرزشەکەن لە هۆڵەکانی وەرزش و یان هۆڵی لەشجوانی ئەوانەیە لە چ کاتێکا تر پێویستە کات دەستکەن بە خواردنی تەواوکەری خۆراکی یان ئەوەی پێوترێ پرۆتین بەڵێ. چۆن ئەم پرۆتینە بخۆن گرنگە لەژێر چاودێری ئەو سەرپەرشتیاری هۆڵەکەیا بێ یاخود بیستومانە و بینیومانە کەسانێک ئەڵێ لەسەری نووسراوە و لە یوتوب search م کردو خۆم بەکاریێنم و یان کام جۆرەی جیاکەینەوە مەسەن بڕاندی جیاوازی جیهانی هەیە لەسەر ئەمە تۆزێک ڕێنمایی بین بە وەرزشەوانان. پێشەکی پێویستە بەڵێ لەژێر سەرپەرشتی ڕاهێنەرێکا بن تەبعەن ئەبێ ڕاهێنەرەکە شارەزا بێ ناکرێ هەروا هەر ڕاهێنەرێک لە هۆڵێکا بوو تۆ بچی بڵێ من یەمە ژێر دەستی تۆ پێویستە بگەڕێی بە دوای کەسی شارەزا لە بواری تەواوکەرە خۆراکیەکان بۆ نمونە من خۆم یەکێک لەو کەسانەی کە زۆر سەیری کارەکانی ئەکەم لە social media مامۆستا ئاراس ڕۆژهەڵاتیە کە پسپۆڕی بواری تەواوکەرە خۆراکیەکان و خۆراکە. نابێت لە خۆتەوە بەکاری بێنی، دووەم ئەبێ ڕاهێنەرەکەت تێبگەیەنی بۆی باس بکەی کە خواردن چی ئەخۆی تۆ ڕۆژانە یانی ڕاهێنەر لەسەر ئەوە بڕیارەیە ئەکرێ من شێوازی خواردنم بە جۆرێک بێ پێویستم بە تەواوکەری خۆراکی نەبێت چونکە ئێمە پێیان ئەڵێین تەواوکەری خۆراکی یانی تۆ گەر ڕێژەی خواردنی خۆت ئەو پرۆتینەی کە پێویستە وەریگری لە خواردنەوە پێویستت بەوە نییە پرۆتین بەکاربێنی یان تۆ تەنها بۆ تەندروستی خۆت وەرزشەکەی پێویست ناکا بچی دەست بکەیت بە بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان. لە زۆر خواردنیشا هەیە و تەواوکەرە خۆراکیانی تێدا یانی بەدەر لەگەڵ ئەوەیشا کە بەکاری ئەنێت ئەو خواردنانەش هەر ڕۆژانە بخورێت بە تایبەت ئەوانەی کە وەرزش ئەنجام دەدەن گۆشت و هێلکە و پێمان بەڵێ بەڵێ ئەو خواردنانی کە ڕێژەی پرۆتینیان بەرزە یانی کەسی واشمان هەیە گۆشت ناخوا بەڵام لە ڕێی ڕووەکەوە بەشی پێویستی پرۆتینی خۆی دابینەکە. یاخوا دەست خۆش بێ مامۆستا ئومێد. خزمەتتان. وەڵام بە پرسیارم هەبوو بۆ وازێنان لە ژەمەکانە هەیە و ئاماژەشت پێ کرد یانی ئەوێژم کامیان باشە کە وازی لێ بێنێت یانی باشتر ما ئەیەوێ خۆی نەچێ بۆ هۆڵەکانی وەرز و بە نان خواردن نابێ کاکە بێت. هەمیشە ئێمە گەڕین بە دوای ڕێگە ئاسانەکە باشە تۆ ژەمەکانت واز لێ مەیەنە بەڵام ئەتوانی ڕێژەی ئەو خواردنانی کە کالۆریان بەرزە و پرۆتینیان کەمە کەمی بکەیتەوە بۆ نمونە برنج کەم تۆزێک کەم بکەرە وازی لێ مەیەنە کەمی بکەرەوە ینی ئەوەی شەکرە و شیرینیە وازی لێ بێنە یان کەمی بکەرەوە گەر کەمت کردوتەوە ئێستا وازی لێ بێنە ئەوەی کە پرۆتینی زۆرە بیخۆ ینی زۆر جار تۆ چیتە سەر ژەمێک بە تایبەت ئەمە بۆ گەنجان ئەچیتە سەر ژەم ماڵەوە ژەمێکیان ئامادە کردووە تۆ سەیرەکەی هیچ پرۆتینی تیا نییە لە جیاتی ئەوەی بۆڵە بۆڵ بکەی یان ئەخۆم و ناخۆم بکەی چوار هێلکەی بۆ بکوڵێنە بیخۆ پێوە یانی بەسیترین و باشترین پرۆتین پرۆتینی هێلکەیە یانی تۆ لە جیاتی ئەوەی دانیشی ببۆڵێنی چوار هێلکە بکوڵێنە گرنگەوەی تۆ لەو ژەما پرۆتینی جەستەی خۆت وەرگری یانی هەموو کاتێک ڕێگەیەک هەیە کە تۆ بچیتۆ سەر ڕێگە ڕاستەکە گرنگەوەیە لە جیاتی ئەوەی دانیشی بۆڵە بۆڵ بکەی یان ئەخۆم و ناخۆم بکەی بگەڕی بە دوای ڕێگە ڕاستەکە. جا مادام کاتمان هەیە با ئەمیش ئەمەیان بەڕێ ڕۆشتن شەوان زۆر جایتە دەرەوە پیاسەیەکەی چۆن بتوانین پیاسەکەشمان تۆزێک وەرزشی کەین یعنی کام یەچێتە قاڵبی وەرسەوە ئایا خێرایەکەیەتی تەرکیزە چۆنێتی بەڕێ ڕۆشتنەکەی؟ کەمێک لە پیاسەکردن خێرا بڕۆ ئەها لە عەسکەریا هەیە پێڵن هەڵەور یعنی کەمێک لە پیاسەی ئاسایی خێراتر بڕۆ ئەتوانی بە موبایلەکەت پێوانە بکەی شەوانە زیادی کەی ئەمشەو سێ کیلۆمەتر چووی بیکە بە سێ و نیو یان 10000 هەنگاو ڕۆشتووی کە ئیسا زۆر باوە لە موبایلی زۆربەی کەسەکان هەیە 10000 ڕۆشتووی بیکە بە 10500 لە بەردەوامیا تۆ سوود لەوە ئەبینی بە شەوێ دوو شەو هیچ سوودێکی لێ نابینی بەڵام سوودی هەیە کەمێک خێراتر لە حاڵەتی ئاسایی بڕۆی بە ڕێگایە ئەمە باشە وە لە بەردەوامیا سوودی لێ بینی یعنی بیکە وا دەست پێ بکە کە تۆ وازی لێ نەیەنی یا ئەوە بکە یا بەیانیان کە هەڵەسی یان شتێکی تر کە من زۆر جار بە خەڵکی ئەڵێم ئەوەی کە هیچ مەجالێکی نییە هەر ئەڵێ هیچ هیچ مەجالم نییە ئەڵێم تۆ پێنج فەرز نوێژەکەی دوای هەموو فەرزێک تۆ سێتێک شناو بکە پێش ئەوەی هەڵسی تۆ کە نوێژەکەت تەواو کرد لە باتی هەڵسی تۆ سێتێ شناو بکە تۆ بیست ئەتوانی ئەو پانزە ئەتوانێ کەسێکی تر سی ئەتوانێ یعنی هیچ نەکەی تۆ لە ڕۆژێکا نزیکی سەد شناوەکەی هەمووی پێنج دەقە کاتی نەگرت. ڕاستە مامۆستا زۆرێک هەن ئەڵێن. فەرز بوایە هەر لە مزگەوت ئەمان کرد و بە جەماعی هەمووی سیحەتمان باش بوو. وەڵایی ئەکرێ ئەکرێ بیری لێ بکرێتەوە لە مزگەوتەکان دوای نوێژ ئەوە بکرێ یانی بۆ نا. زۆرێک مزگەوت دوای نوێژی بەیانی هەر وەرزش ئەنجام وەرزشەکەن بەڵێ. تایبەت لە هەڵەبجەوە بینیومە. منیش بینیومە. زۆر جار باس لەوە کرێ کە ئەبێت وەرزش تا مردن ئەنجامی بدەی گەر وازی لێ بێنی لەشت تێکەچێ ئەمە تا چەند وەکو پێشتر باسم کرد هەر شتێک کە ئەبێتە هۆی گۆڕینی جسم بە وازهێنان لێی جسم ئەچێتەوە باری ئاسایی خۆی یانی نزیکە بێتەوە لەوەی کە پێشتر بوویت وەرزش بکەن بە بەشێکی ڕۆتین لە ڕۆژەکە یان لە هەفتەکە شەرت نییە تۆ هەفتەیەک حەو ڕۆژ وەرزش بکەیت کەسانێکی وەکو ئێوە کە لەسەر شاشە دەرەکەون هەفتەی دوو ڕۆژ سێ ڕۆژ کیفایەتە بۆیان یانی لەوە زیاترتان پێویست نییە بەڵام وا دەست پێ بکە کە تۆ تا مردن تا ئەو کاتی کە نانەخۆی تا ئەو کاتی کە لەسەر قاچی خۆتی وەرزشیش بکەی. زۆر ڕاستە. یانی بە قورسی دەست پێ مەکەن بۆ ئەوەی زوو وازی لێ نەهێنن. هەر لەسەر پرسیارەکەی کاک دانای ڕاستکامیش زۆرم بیستووە یانی نازانم ئەم پرسیارە لە کوێوە سەرچاوەی گرتووە و بە دیاریکاریش مەبەست لە چییە؟ ئەکرێ پرسیارەکە هەر خۆی هەڵە بێ کە هەڵەش بە وەڵامی نییە جەستەمان لارە بێ یاخود لارە بی هەڵە یاری بکەی ئەمە شتی وا هەیە یانی واریدە ئەکرێت؟ ئەگەر ماوەکەی زۆر بێ ئەو ماوەی کە بە هەڵە یارییەکەی بەڵێ. مامۆستا چی ڕوئەدا کرێ؟ یانی شانێکت لە شانەکەی ترت بەرزترە بێ تۆ تەکنیکت ڕاست نییە و ڕاهێنانی deadlift ەکەی بە کێشێکی قورس ئەکرێ. زیان بە بڕبڕەکانی پشتت بگەیەنی، ئەکرێ لە یا ڕاهێنانێکی وەکو bench press ا زیان بە جومگەی شانت بگەیەنی، یانی تەکنیک پێش هەموو شتەکانی ترە. ئەکرێ هەفتەیەک من زۆر جار یاریزان کە یەتە لام بە تایبەت گەنجەکان ئەیانەوێت دەست بە هێزی لەش بکەن باشە هەفتەی یەکەم یەک هەفتە من بە شەفتێکی خاڵی ڕاهێنانی پێ ئەکەم زۆر جار بێزارە بێ ئەڵێ من کەی ئەچمە سەر کێش ئەڵێم با جارێ تەکنیک مەزبووت کەین دوایی کێشیشی لێین. دەست خۆش بێ کاک ئومێد سەرکەوتوو بیت. زۆر زۆر سوپاس. کاتمان گرتی زۆر سوپاس سوپاس دەکەین. دەکەین. خۆشحاڵ بووم بۆم دەرفەتە سوپاس بۆ ئێوە. بەو هیوایە کە بینەرانیش سوودیان لەم بابەتەمان ان شاء اللە. دڵنیایەوە. زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا ئومێد هەردەوان ڕاهێنەر و پاڵەوانی هێزی لەش یاخوا بەخێربێی زۆر زۆر سوپاس سوپاس بۆم سوپاس دەرفەتە. بۆ ئێوە.